سڵاوتان لێبێت و ئەم کاتەدان باش بینەران کەسی شار پرێس، بە شێوەیەکی ڕاستەوخۆ لە فیستیڤاڵی هەنار لە پارێزگای هەڵەبجە لەگەڵتانین. دیارە ئەمساڵ حوتەمین فیستیڤاڵی هەنارە لە پارێزگای هەڵەبجە ڕێکخراوە. دیارە لەم فیستیڤاڵە بەرهەمە ناوخۆیەکانی نێو پارێزگای هەڵەبجە و لە هەڵەبجە و شارە سوور و هەورامان لێرە ساخ دەکرێتەوە. لەم فیستیڤاڵە ئەمە بۆ ئەمساڵ حوتەمین فیستیڤاڵە، وەک لە دیمەنەکاندا دیارەکە ژمارێکی زۆر لە گەشتیاران لە شار و شارۆچکە جیاوازەکان هاتوونەتە ئێرە بۆ بینینی بەرهەمەکان، بەرهەمی جوتیاران و دەشتی شارەزوور. چەند کەسێک لێرە، من پێم باشە جوتیارێک وەربگرم. مامەگیان، ئەگەر بێت ئێرە سپاس دەکەم. سڵاو لێ بێتم، کاتە باش. ئێوە لە کوێوە هاتوون؟ بەڵێ، ئێمە لە هەولێر هاتوین. زۆر سپاست دەکەم. لە هەولێر هاتوین بۆ فیستیڤاڵە، بۆی ئەم بەرهەمەکانی کوردستان ببینین لە هەنار و لە هەموو جۆرە بەرهەمەکانی بکە. سپاس بۆ خوای گەورە، بەرهەمەکان هەموو نایابن، بەرهەمی زۆر جوانن و یعنی لە هەموو ڕووەکەوە سپاس بۆ خوای گەورە زۆر سەرکەوتووە بەرهەمەکانی ئێمە، بە تایبەتی هەنار. هەناری هەڵەبجەش بەناوبانگە لە کوردستان. من دەستخۆشی لە جوتیارەکانی هەڵەبجەکەم و هیوای لەش ساغبوونیان بۆ دەخوازم بۆ ئەم بەرهەمە جوانە کە بەدەستیان هیناوە. زۆر سپاستان دەکەم. تۆ جوتیارێک، وشکە ساڵی و کەم ئاوی تا چەند کاریگەری لەسەر بەرهەمەکانتان؟ بەڵێ، ئەمساڵ بە هۆی وشکە ساڵیەوە، ینی هەم لە دەشتی هەولێریش هەم لە هەموو ئەوەی کوردستان کاریگەری زۆر هەبوو، کاریگەریەکەی زۆر هەبوو. بێت وشکە ساڵی نەبا، ینی بەرهەمی زۆر جیاواز و ناوازە دەبوو لە کوردستان. خۆش بێت. بەڵێ بەڕێزان، وەک لە دیمەنەکاندا دیارە کە ژمارێکی زۆر لە گەشتیار هاتوونەتە ئێرە بۆ بینینی فستیڤاڵی هەنار کە لە ئەم ساڵە حوتەمین فستیڤاڵی لە پارێزگای هەڵەبجە. دیارە لە پارێزگای هەڵەبجەش لەم شوێنێک کە دیاری کراوە زیاتر لە 600 دوکان، 600 دوکان دیاری کراوە بۆ ئەو جوتیارانێک کە لێران و بەرهەمەکانی خۆیان ساغ دەکەنەوە. وەک لە دیمەنەکاندا دیارە کە بەرهەمی نێو پارێزگای هەڵەبجە لە هەنارە، لە گوێزە، بەرهەمە وشکاییەکانە. هەندێک لە خانمانی دەستڕەنگینیش لێرە ئامادەن و بەرهەمی خۆیان نمایش دەکەن، لەگەڵەوەی کە خواردنی کوردەواریەکانیشی تێدایە. ژمارێکی زۆر لە گەشتیار و لە میوانان هاتوونەتە نێو پارێزگای هەڵەبجە بۆ بینینی دیمەنەکان. ئەمەوێ ئاماژە بەوە بەم کە لێرە جگە لە فیستیڤاڵەکە پێشەنگایەکی کاریکاتێر هەیە کە لەو فیستیڤاڵە باس لە کەم ئاوی و وشکە ساڵی لە ئەم ساڵەکات، وێنەکان کاردانەوەی ئەو وشکە ساڵی کە ئەم ساڵە هەموو ژمارێکی زۆر لە هاوڵاتیان و گەشتیار هاتوونەتە ئێرەوە. بەڵێ بەڕێزان، ئەمێ ئاماژە بەوە بم کە جگە لە فستیڤاڵی هەنار لێرە چالاکی هونەری هەیە کە گەنجان لێرە بۆ هەڵپەڕکێیان پێەکەن و چالاکی هونەریان هەیە و لەگەڵەوەی ژمارێکی زۆر لە گەشتیاران لە ناوچە جیاوازەکان هاتوونەتە ئێرە و بەرهەمەکانی نێو پارێزگای هەڵەبجە دەبینن. بەرهەمەکانیش لە جۆرە جیاوازەکانی میوە خۆی دەبینێتەوە، هەر لە هەنگوین، هەنگ لە هەنار، هەر لە گوێز، بەرهەمی جیاوازی تێدایە. من ئەوێ هاوڵاتیەک وەرگرم. سڵاو لێ بێم، کاتە باش. بەشێکی ڕاستەوخۆ لە وڵاتین لەکوێوە؟ زۆشمە جەماعەتونە. بەڵێ. سڵاو لێرە خاتوون، بە شێوەیەکی ڕاستەوخۆ ئەوە لەکوێوە؟ سلێمانی. فستیڤاڵی هەنار لە فستیڤاڵا چۆن؟ وەڵی ببورە. زۆر سپاس. لە بازیانەوە. فیستیڤاڵی هەنار لە چۆن؟ بەڕاستی فیستیڤاڵێکی خۆشە و هۆکارێک بۆ زیاتر ناسانی بەروبوومی خۆماڵە ڕاستی شتێکی جوانە. بەرهەمانەی کە لێرە ساغکرێتەوە پێتان چۆنە یعنی بێتە کولتورێک لە شار و شارشکەکانی کە بێت بۆ بازارکردن یاخۆ ساغکردنی بەرهەمە جوتیاریە. بەڕاستی زۆر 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 پێویستە زۆر زۆر زەرورە کە زیاتر هەوڵ بدرێ بە بە زیاتر ناساندنی بەروبوومی خۆماڵی هەر لە هەر لە جۆزی هەورامانەوە بە هەر لە هەنارەکەی بە هەر لە شتی زیاتر تر بە زەیتونەکەیەوە. بەڵێ بەڕێزان وەک لە دیمەنەکان دەدارە ژمارێک زۆر لە گەشتیاران هاتوونەتە ئێرە بۆ بەشداریکردن لە فیستیڤاڵی ئەمساڵ کە حوتەمین فیستیڤاڵی پاییزی هەڵەبجەیە کە ساڵانی ڕابردوو لە پارکی هەڵەبجە بوو وەک لە گلەیی هەنێک لە هاوڵاتیانی هەڵەبجە کە باسیان لەوە کرد کە شوێنەکەی بڵێ بۆ هاوڵاتیان گونجاو نیە لە ئێستایا وەک بە وتەی خۆیان کە گونجاو نیە لەگەڵ ئەوەی کە جوتیارانیش گلەیی لەوەکەن کە وادەی ڕنینەوەی هەنار یاخود مایشکردنی هەنار بۆ ئێستا کەمێک کاتەکەی زووە بەڵام لێرە لە هەڵەبجە ژمارێکی زۆر لە هاوڵاتیان هاتوونەتە ئێرە و بەرهەمەکانی خۆیان ساغ دەکەنەوە لەگەڵ ئەوەی گەشتیارێکی زۆر ناوچنە شار و شارۆچکە جیاوازەکان هاتوونەتە ئێرە و بەشداری لەم فستیڤاڵەیە دەکەن.